ماسی سەلەمونە بووەتە مای ترس لە چین. ئایا شەپۆلی دووەمی کۆرۆنا هێرش دەکات؟ هەفتەی ڕابردوو بەیجینی پایتەختی چین ژمارەیەکی زۆر توشبووی کۆرۆنای تێدا تۆمار کرا. هۆکاری سەرجەم توشبوونەکان پەیوەندی بە بازاڕێکی گەورەی فرۆشتنی خۆراکەوە هەبووە. بەپێی ڕاگەیاندنە حکومیەکانی چین، ڤایرۆسەکە لەسەر ئەو تەختانە دەرکەوتووە کە ماسی سەلەمونی لەسەر پارچە پارچە دەکەن. ئەمەش جارێکی دیکە ترس و دڵەڕاوکی لەلای هاوڵاتیانی چین دروست کرد. دەست بەجێ دوکان و ڕێسێورانتەکان لە تەواوی پایتەخت وازیان لە فرۆشتنی ئەم جۆرە ماسیە هێنا. هاوردەکردنیشی لە وڵاتانی ئەوروپا و ڕاگیرە. ئێواری ڕۆژی هەفتەی حوزەیران دووپات کرایەوە کە گەنجێکی تەمەن 22 ساڵ تووشی کۆرۆنا بووە. ئەم گەنجە ئیشی پاکردنەوەی خواردنە دەریایی بەستووەکان بووە لە تیانجینی نزیک پایتەخت. بەڵام ناوەندی ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکان لە چین ئاشکرای کرد ڕێی تێناچێت ماسی سەلەمونە هەڵگری ڤایرۆسی کۆرۆنا بێت. ئەی کەواتە چۆن و بۆچی ئەم ترسا بڵاو بووە؟ ڕۆژی هەژدەی حوزەیران بەیجینی پایتەخت یەکەم حاڵەتی توشبوون بە کۆرۆنای ڕاگەیاند. 57 ڕۆژ بوو هیچ حاڵەتێک لە چین تۆمار نەکرابوو. لەو کاتەوە نزیکەی 150 حاڵەتی دیکە تۆمار کراون. زۆربەیان پەیوەندیان بە بازاری شینفادیەوە هەبووە کە خۆراکی تێدا دەفرۆشتێت. بازاڕەکە لە سەدا 8ی سەوزە و گۆشتی بەیجین دابین دەکات. ڕۆژانە دەیان هەزار کەس بەکاریان دەهێنن. بەڵام بە پێچەوانەی بازاڕەکەی شاری ووهانەوە کە سەرچاوی کۆرۆنا بوو، هیچ بەڵگەیەک نییە لەسەر بازرگانی گیانلەبەرە دەریاییەکان لە بازاری شینفادی. هەندێک راپۆرت باز لەوە دەکەن ڤایرۆسەکە لە سەرتەختەیەکی پارچە پارچەکردنی ماسی سەلەمونە دەرکەوتووە. لیژنەی تەندروستی شارەکە ئاشکرای کرد پشکنینیان بۆ نزیکەی 40 کەس کردووە و هەموویان ڤایرۆسەکەیان توش بووە. سەرچاوی ئەم حاڵەتانەش بازاڕەکە بوون. بەڵام سەرجەمیان لەو تەختانەوە توش نەبوون کە لە بازاڕەکەدا بەکاراتون. ئایا دەکرێت ماسی سەلەمونیش هەڵگری کۆرۆنا بێت؟ ئەمە زۆر مەحاڵە. بەرپرسێکی ناوەندی ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکان لە چین دەڵێت هیچ بەڵگەیەک نییە بیسەلمێنێت ماسی سەلەمونە هەڵگری ڤایرۆسەکەیە. ناوەندی وەڵامدانەوەی لە ناکاو لە ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکان باز لەوە دەکات. پێشەوەی بگاتە بازاڕەکە بە هیچ شێوەیەک ماسیەکە ڤایرۆساوی نەبووە. ئەگەری هەیە ڤایرۆسەکە لە ڕێگەیەکی دیکەوە بڵاو بووبێتەوە. شارەزایانیش هەمان بۆچوونیان هەیە. چنگونگ زانای بواری ڤایرۆسەکان لە زانکۆی سینگوا دەڵێت پێش توشبوونی خانە بە ڤایرۆسەکە دەبێت ڤایرۆسەکان پشت بە وەرگرێک ببەستن لە سەر ڕووی خانەیەکی وەرگر. هەر بۆیە بەبێ وەرگرێکی دیاری کراو ڤایرۆسەکان ناتوانن بە سەرکەوتووی بچنە ناوخانەکانەوە. دەژڵێت تا ئێستا بەڵگەکان ئەوە دەردەخەن. ئەم جۆرە وەرگرانە تەنیا لە شیردەرەکاندا هەن، نەک لە ماسیەکاندا. و زوونی و توێژەر لە ناوەندی ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکانی چین دەڵێت ماسیەکان ناتوانن لە ژینگەی سروشتی خۆیاندا ڤایرۆسەکە هەڵبگرن. بەڵام ئەگەری هەیە لە کاتی ڕاوکردن یان گواستنەوەدا ڤایرۆسەکە هەڵبگرن. تا ئێستا بە ئاشکرا سەرچاوی ڤایرۆسەکە نازانرێت. بەڵام ڕێکخراوی تەندروستی جیهانی دەڵێت ڤایرۆسەکانی سەرباخێزانی کۆرۆنا توانای گەشەکردنیان لەسەر خۆراک نییە. بۆ ئەم کارە پێویستیان بە وەرگرێکی وەک ئاژەڵ یان مرۆڤ هەیە. ئایا ئەمە کاریگەری لەسەر داهاتی ماسی سەلەمونە لە جیهاندا دروست دەکات؟ بەپێی ڕۆژنامەی گلۆبال تایمز، چین ساڵانە نزیکەی 80,000 تۆن ماسی سەلەمونە لە وڵاتانی چیلی، نەرویج، دورگەکانی فارۆ و ئوسترالیا هاوردە دەکات. بەڵام ڤایرۆسەکە لەو وڵاتانەدا بڵاو نەبووەتەوە. نەرویج ڕەتی کردەوە کە ماسی سەلەمونە سەرچاوی ڤایرۆسەکە بێت. جگە لە نەرویج، وڵاتانی دیکەش بەم بابەتە بێزار بوون. ناوەندی ئاسایشی خۆراک لە هۆنگ کۆنگ دووپاتی کردەوە. 16 نمونەی ماسی سەلەمونە کە لە چیلی و ئایسلاند و دانیمارکەوە هاوردەکرابوون پشکنینیان بۆ کراوە و سەرجەمیان نەرێنی بوون. سەنگاپورەش ڕەتی دەکاتەوە ڤایرۆسەکە لە ڕێی ماسی سەلەمونە یان هەر خۆراکێکی دیکەوە بگوازرێتەوە.